ساردترینی شوێنەکانی جیهان. ئەنتارکتیکا وڵاتێکە دەکەوێتە ئەو پەڕی باشووری گۆی زەوی، بە ساردترین وڵاتی سەر زەوی دێتە هەژمار، ساڵانە 89 پلە دەچێتە ژێر سفرەوە. رووسیا دەکەوێتە باکووری ئاسیا و ڕۆژهەڵاتی ئەوروپا، هەندێ ناوچەی دەگاتە 30 تا 50 پلەی ژێر سفر، هاوینانیش 3 پلە لە ژێر سفردا دەمێنێتەوە. کەنەدا یەکێکە لە وڵاتانی کیشوەری ئەمریکای باکوور، پلەی گەرما دەگاتە نێوان 20 تا 40 پلەی ژێر سفر، لە هەندێک شوێن وەرزی زستانی 5 مانگە. کازاخستان یەکێکە لە وڵاتە گەورەکانی کیشوەری ئاسیا، بەشێکی کەمی ئەم وڵاتە دەکەوێتە کیشوەری ئەوروپا، پلەی گەرما دەگاتە 20 تا 30 پلەی ژێر سفر. ویلایەتە یەکگرتووەکان کۆمارێکی فیدراڵیە و لە 50 ویلایەت پێگاتووە، پلەی گەرما دەگاتە نێوان 15 تا 30 پلەی ژێر سفر، هەندێ ناوچە زستانەکەی لە 30 پلەی ژێر سفردایە. گریلاند ناوچەیەکی خۆبەڕێوەبەریە لە وڵاتی دانیمارک، زستانی لە نێوان 15 تا 20 پلەی ژێر سفردایە، وەرزی هاوینیش لە 7 پلە تێپەڕ ناکات. ئایسلاند وڵاتێکە لە باکووری زەریای ئەتڵاس هەڵکەوتووە، زستانی دەگاتە نێوان 15 تا 20 پلەی ژێر سفر، هاوینانیش لە پلەکانی ژێر سفر سەر ناکەوێت. مەنگۆلیا ئەم وڵاتە دەکەوێتە ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا، بەفر سەراپای وڵاتەکە دەگرێتەوە و سپی پۆشە، زستانی لە نێوان 10 تا 20 پلەی ژێر سفردایە. فینلاند یەکێکە لە وڵاتانی ئسکەندەنافیا، خاوەنی زستانێکی 4 مانگەی زۆر سەختە، پلەی گەرما لە نێوان 10 تا 15 پلەی ژێر سفردایە. جەمسەری باکوور بە یەکێک لە ساردترین ناوچەکانی سەر ڕووی زەوی دانرێت و لە وەرزی زستاندا نزمترین پلەی گەرمی دەگاتە 50 پلەی ژێر سفر، ئەمەش وا دەکات کە کەم گیانەوەر لەو ناوچانەدا بژین.